بەخێربێنەوە بۆ KBO Recaps. لە ڤیدیۆی ئەمجارەشدا هاتینەوە لاتان بە پێشکەشکردنی بەشی سێیەمی زنجیرە ناوازەکەی S-Line. بینەری بن و چێژی لێ وەربگرن. با دەست پێ بکەین. هانجۆویک دوای دانانی چاویلکە تایبەتەکە دەستی کرد بە بینینی جیهانی ئارەزووەکان کە بە هێڵی سوور دەبیندرا. هانجیووک دوای ئەوەی مانای ئەم هێڵە سوورانەی زانی، تێبینی ئەوەی کرد کە خوشکەزاکەشی هێڵێکی سووری لەسەر سەری هەیە. ئەو کوڕەی کە هاوڕێیەتی خوشکەزاکەی بوو ئەو ڕۆژە بردی بۆ نەخۆشخانە تەنها بۆ ئەوەی بزانێت هێڵە سوورەکانی سەر سەریان بەیەکەوە دەبەسترێتەوە یاخود نا و بۆی دەرکەوت کە بەیەکەوە نابەسترێتەوە. ڕۆژێک جینا خوێندکاری قۆناغی ناوەندی ڕایگەیاند کە لەلایەن هاوپۆلێکی پیاوەوە دەستدرێژی کراوەتە سەر، بەڵام هانجیووک بە ڕوونی چوار هێڵی سووری لەسەر سەری بینی. ئەمەش ئەوە دەردەخات کە ڕەنگە لەگەڵ چوار کەسدا بووبێت، جینا و کانگا و شین هان هۆپ هاوپۆل بوون. بۆ لێکۆڵینەوە، هانجیووک چووە قوتابخانەکە و جارێکی دیکە تووشی مامۆستا جوانەکەی لی جیوو جین بووەوە. سەری سوڕما کە جیوین هیچ هێڵێکی سووری لەسەر سەری نەبوو. ئەو وای بیرکردەوە کە کچەکە خۆی single ی هەڵبژاردووە یان پێش هاوسەرگیری نایهەوێت ئەو شتانە بکات. لە قوتابخانە هانجیوک چاوی بە هاوپۆلە پیاوەکە کەوت کە لەلایەن جیناوە تۆمەتبار کرابوو دەستدرێژی کراوەتە سەری، بەڵام کوڕەکە زۆر ئارام دیار بوو پێداگری لەسەر ئەوە دەکرد کە هیچ حەزێکی بۆ جینا نییە. لە کاتی ڕۆشتنیدا هانجیوک تووشی شین هیون بوو، شین هیون داوای لە هانجیوک کرد چاویلکەکان ڕادەست بکات و ئاگاداری کردەوە کە چاویلکەکان لە ڕاددە بەدەر مەترسیدارن، هانجیوک ڕەتی کردەوە و پێداگری لەسەر بەکارهێنانیان کرد بۆ ئاشکراکردنی ڕاستییەکان. لە کاتی دەمەقاڵییاندا مامۆستا لی جیوجین هاتە لایان. هان جیوک ئەوی بانگهێشت کرد بۆ نانخواردنی ئێوارە. بێ ئاگا لەوەی کە دوای ئەوەی هان جیوک ڕۆشت، جیون جین زەردەخەنەیەکی نهێنی کرد. چاوەکانی وەک شین هیون و هایمس جیهانی هێڵە سوورەکانی دەبینی. هان جیوک درێژەی بە لێکۆڵینەوەکان دا. جینا پێشتر ڕاهێنراوی idol بووە. بەڕێوبەری جێبەجێکاری کۆمپانیای CEO بۆ هان جیوک ئاشکرای دەکات کە جینا زۆر جار هانی فێرخوازانی دیکەی دەدا بۆ خواردنەوە. یاریدەدەرەکەی هان جیوک گومانی ئەوەی هەبوو کە ڕەنگە بە درۆ کوڕەکە تۆمەتبار بکات. هان جیوک لێپرسینەوەی لە جینا کرد و بۆی دەرکەوت کە نامەکانی لەگەڵ کوڕەکەدا سڕیوەتەوە و لەو ڕۆژەوە جلی ژێرەوەی شۆردووە و تەنها دوای هەفتەیەک ڕووداوەکەی ڕاگەیاندووە. هەموو ئەمانە بە توندی ئیفادەکەی تێکدا. بۆ پشتڕاستکردنەوەی قسەکانی، هان جیوک بە ئەنقەست دەرگاکەی کردەوە تەنها بۆ ئەوەی بزانێت چوار هێڵی سووری جینا بە هێڵی کوڕەکانەوە بەستراوەتەوە یاخود نا. و لەو کاتەدا بینی کە نەبەستراوەتەوە، ئەمەش هان جیووکی وا لێکرد زیاتر گومان لە چیرۆکی هەڵبەستراوی کچەکە بکات. لە شەودا شین هان هۆپ لەبەردەم دەرگای هان جیووک چاوەڕێی دەکرد، هان جیووک باسی لە چاویلکەکان دەکرد، پێی وابوو سەرەڕای مەترسییەکە دەتوانن یارمەتی زۆر کەس بدەن. بە بیستنی ئەمە، شین هان وازی لە بەرەنگاربوونەوە هێنا و دواتر دوای ئەوەی زانیاری لەسەر دۆسیەی جینا پێی گوت، بە ڕوونی بیری هاتەوە کە هەفتەیەک لەمەوبەر جینا هیچ هێڵێکی سووری لەسەر سەری نەبوو. هان جیوک دەستی کرد بە گومانی شتێک کە نادیارە و بڕیاری دا لێکۆڵینەوە بکاتەوە. ئەو شەوە سەردانی ماڵی پیاوە تۆمەتبارەکەی کرد. ژووری کوڕەکە بە شێوەیەکی سەیر پاک و خاوێن بوو، وەک ئەوەی بە وردی ڕێکخرابێت. کوڕەکە ڕووبەڕووی ئەفسەرەکە بووەوە و ئارام بووەوە و بانگەشەی ئەوەی کرد کە تەنها ئەو شەوە جینای سەرخۆشی هەڵگرتووە بۆ سەر جێگاکەی. بەڵام هان جیوک تێبینی کرد کە دۆشەکەکە لەگەڵ شێوازی ژوورەکەدا ناگونجێت، بۆیە لەگەڵ هاوکارەکەی لە زبڵدانەکە گەڕان. لەوێ دۆشەکە کۆنە فڕێدراوەکەیان دۆزییەوە کە سەرەڕای ئەوەی زۆر تازە بوو، کەچی فڕێدراون. ئەمەش هان جیووکی قەناعەت پێهێنا کە کەیسەکە گوماناوییە. بۆ ڕۆژی دواتر هان جیووک جارێکی تر کوڕەکەی بانگ کرد بۆ بنکەی پۆلیس. لەژێر لێپرسینەوەدا، کوڕەکە دانی بەوە دانا کە جینا ئەو شەوە سواڵی خواردنەوەی کردووە، بۆیە لە فرۆشگایەک بۆی کڕیوە. هان جیووک بە پشکنینی گرتە ڤیدیۆکانی فرۆشگاکە، پشتڕاستی کردەوە کە قسەکانی کوڕەکە ڕاستە. بەڵام زۆری نەخایاند سەرنجیدا چوار هاوپۆلی کوڕی دیکەی جینا لە گرتە ڤیدیۆیەکاندا دەرکەوتوون. هان جیوک بە چاویلکەکەوە بە ڕوونی بینی کە هەریەک لە چوار کوڕەکە هێڵێکی سووریان لەسەرە. لە قوتابخانە شین هیان چاودێری هێڵە سوورەکانی جینا دەکات کە بە هەر چواریانەوە دەبەسترێتەوە. هان جیوک هەر کوڕێکی بە جیا بانگهێشت کرد بۆ لێپرسینەوە. سەرنجی لەسەر ترسنۆکترینیان بوو، کوڕەکەی بردە بینای تۆمەتبارەکە. لە کاتێکدا هاوکارەکەی هان جیوک وا خۆی نیشان دەدا کە توندوتیژە، وەک ئەوەی بیبەن بۆ شوێنی تاوانەکە مامەڵەی دەکرد. دوای ئەوەی هەندێک هەڕەشەی لێکرا، کوڕەکە بە خێرایی دانی بەوەدا نا کە خۆی و سێ کەسەکەی تر دەستدرێژییان کردۆتە سەر جینا. بەڵام داڕێژەری ئەو کەسەی کە مادەی هۆشبەری پێدابوو، ئەو کەسەیە کە جینا تۆمەتباری کردووە. دوای ئەوەی کوڕە ترسنۆکەکە دانی بە هەموو شتێکدا نا، سێ کوڕەکەی دیکە لێدوانی هاوشێوەیان دا. هەروەها هان جیوک ئەو دەرمانەی دۆزییەوە کە بۆ کچەکە بەکارهاتووە لە ماڵی تۆمەتبارەکە بە بەڵگەی حاشا هەڵنەگرەوە. دواجار کوڕەکە دان بە هەموو شتێکدا دەنێت، بەڵام هێشتا پێداگری لەسەر بێتاوانی دەکات. هان جیوک بە توڕەییەوە بە بێ نرخ ناوی دەبات. هەرچەندە دەستدرێژی نەکردبووە سەر کچەکە، بەڵام هەموو ئەوانەی کە ڕوویانداوە ئەو هۆکارەکەی بووە. لەگەڵ یەکلاییبوونەوەی دۆسیەکە، هان جیوک پەیوەندییەکی لە خانەی بەساڵاچووانەوە پێگەیشت، زانی باوکی بردراوە. لە پشکنینی گرتە ئەمنییەکان بینی ڕفێنەرەکە مامۆستا لی جیوو بووە. لە هەمان کاتدا لی جی یو وێنەی خوشکەزاکەی بۆ هان جی ووک نارد کە لە نەخۆشخانە خەوێندرابوو. هان جی ووک هەستی بە نائارامی دەکرد، ڕێنمایی هاوکارەکەی کرد کە لێکۆڵینەوە لە ناسنامەی ڕاستەقینەی لی جی وجین بکات. لە کاتێکدا بە پەلە دەچووە نەخۆشخانە، کانگ سیۆنای بینی کە بە سەلامەتی خەوتووە. هەناسەیەکی ئارامی هەڵمژی تا سەرنجی هێڵێکی سووری لەسەر سەری دا کە بە هۆڵەکە درێژ بووەتەوە و کەسەکە لێرە نزیکە. بە وریاییەوە دەمانچەکەی ڕاکێشا، سەری سوڕما کە باوکی ونبووی بینی کە هاتە ژوورەکەوە. هان جیوک بە ترسەوە درکی بەوە کرد کە بە هێڵی سوور کانگ سیۆنا بە باوکیەوە بەستراوەتەوە کە باپیرەی کچەکە دەکات. بە تێگەیشتن لەوەی باوکی چی کردووە، توڕەیەکەی گەیشتە لوتکە. هەرگیز بە خەیاڵیدا نەدەهات باوکی ئەوەندە خراپ بێت. پەیوەندییەکانی شین هیون هۆپ لەگەڵ نوێنەری پۆلەکەدا زیاتر بوو. نوێنەر ئەوی بردە هۆتێلەکە و ماچی یەکتریان کرد. دواتر شین هیون هێڵێکی سووری بینی کە لەگەڵ کوڕەکە بەستراونەتەوە. ئەو شەوە، ڕۆژی لەدایکبوونی شین هیون بوو. نوێنەر چووە دەرەوە بۆ ئەوەی کێکێکی بۆ بکڕێت. شین هیون لە چاوەڕوانیدا سەیری ئاوێنەیەکی دوکانێکی دەکرد. سەیری هێڵی سووری سەری دەکرد کە هێواش هێواش کاڵ دەبێتەوە. بینی کە کوڕە چینییەکە بە توندوتیژی لەسەر شەقام گیانی لەدەستداوە. هەر لەبەر ئەمەش بوو کە هێڵی سووری سەر سەری شین هیون نەمابوو. بە بینینی مردنی ئەو کوڕەی کە حەزی لێبوو بە تەواوی کچەکە ڕووخا. بەبێ کۆنترۆڵ گریا. تێگەیشت کە نەفرەتی لێکراوە. هەر کەسێک لێی نزیک بووبێتەوە کۆتاییەکی دڵتەزێنی بەسەردا دەهات. لەو ساتەدا کەسایەتییەکی نهێنی پەیامێکی بۆ نارد، یادی لەدایکبوونت پیرۆز بێت، وەرە ژووری دابڕان. هاوپێچ ڤیدیۆیەکی بۆ نارد کە باشترین هاوڕێی پیشان دەدات کە ڕفێندراوە. بێدەسەڵاتانە شین هیون پەیوەندی بە هان جی ووکەوە کرد بۆ یارمەتی. دانی بە نهێنییەکدا نا کە کەس نەیدەزانی. هەموو ساڵێک لە ڕۆژی لەدایکبوونیدا کارتێکی لەم کەسە پێدەگات. وردە وردە تێگەیشت کەسێک چاوەڕێی گەورەبوونی دەکات. ئێستا وا دیارە ئەو چاوەڕێی ئەو شەوەی کردووە. هان جی ووک بەو ئەنجامە گەیشت کە لی جی لە پشت هەموو ئەمانەدایە. لە پشکنینەکانیدا بۆی دەرکەوتووە کە هیچ کەس بەو ناوە بوونی نییە. ئەو شەوە بە ئاشکراکردنی ڕاستییەکان، هان جی ووک و شین هیون چوونە قوتابخانەکە. بەپەلە بەرەو پۆلێکی ڕووناک ڕۆشتن. بەڵام کاتێک شین هیون یەکەم جار هاتە ژوورەوە، هان جی ووک دوای ئەو ڕۆشت و ژوورەکەی بە چۆڵی بینی. لە ڕەهەندێکی دیکەدا، شین هیون هاوڕێ ڕفێندراوەکەی لەناو پۆلەکەدا دۆزییەوە. دوای ڕزگارکردنی، ئەو دوو کچە بەناو قوتابخانەکەدا ڕایانکرد و بەدوای کوڕەکەدا دەگەڕان. سەیر لەوەدایە بەردەوام لە هەمان نهۆمدا دەسوڕانەوە، وەک ئەوەی لەناو شوێنی جنۆکەیەکدا گیریان خواردبێت. بۆ هەڵهاتن چوونە سەربانەکە، هان جیووکیش گەشتە سەربانەکە، بەڵام لەبری ئەوەی بیاندۆزێتەوە، هەنگاوی ناوە ناو جیهانێکی هاوتەریبەوە. لە ناوەوە، کەسانی بێشوماری نامۆی بینی، جلوبەرگ و چاویلکەی یەکسانیان لەبەردا بوو، وەک ئەوەی هەندێک ڕێوڕەسم ئەنجام بدەن. ژنێک چەقۆیەکی بەدەستەوە بوو، هەڕەشەی کوشتنی پیاوە بەستراوەکەی پێش خۆی دەکرد، سوێندی خوارد دوا گوناهی خۆی بکات. لە ماوەی پێشوودا دوای جیابوونەوە لە هاوسەرە پێشووەکەی، ڤیدیۆی خۆی و ئەو کوڕەی کە لە ڕێگەی ئۆنلاینەوە بڵاوکرانەوە، ئەو کچە ڕووبەڕووی سووکایەتیکردن بووەوە. لە نائومێدیدا چاوی بە لی جیوو کەوت کە چاویلکەکەی پێدا، کاتێک لە چاوی کرد، جیهانی سووری ئارەزووەکانی لە دەوروبەری خۆی بینی. لی جیو جین هۆشداری دا، بەم زووانە مرۆڤەکان پێویستیان بەو چاویلکەیە نابێت بۆ بینینی ئەو جیهانە، پاشان هێڵە سوورەکانی سەر سەری هەمووان دەبنە شەرمەزاری. لی جیو ژنەکەی ڕازی کرد کە پیاوان بکوژێت، ئەگەر هەموو ئەو کەسانەی کە لەگەڵیاندا خەوتبووی سەری بڕیبا، هێڵی سووری سەر سەری لەناو دەچوو بە پاکی دەمایەوە. ژنەکە بەو باوەڕەوە چەقۆیەکی هەڵگرت، یەک بە یەک ئەو کەسانەی سەردەبڕی کە پەیوەندی لەگەڵ هەبوون. لەگەڵ کوشتنیان هێڵی سووری خۆی کاڵ بووەوە. ئێستا چاوەکانی گەشابوونەوە، چەقۆکەی بەرەو قوربانی کۆتایی خۆی بەرز کردەوە. لەو کاتەدا دوا پەیوەندی خۆی کوشت. لە پشتیەوە هێڵێکی سووری ئەهریمەنی لە جیهانی دیکەوە سەری هەڵدا. لەگەڵ دەرکەوتنی هێڵی سوور، هاوڕێکەی لە سەربانی قوتابخانەکە لەناکاو چاویلکەکەی وەرگرت. هاواری کرد. مامۆستا لی جیو جین وتی، ئەگەر شین هیون بمرێت، پێویستمان بە چاویلکەکە نابێت بۆ بینینی هێڵە سوورەکە. لە جیهانەکەی تردا، لی جیو جل و بەرگی پۆشی، گوڵێکی سووری گەورە لە سەریەوە دەسووڕایەوە. ئەو ژنە سەرۆک کاهینەکانی ئارەزوو بوو. لە پێش هان جیو قوماشێکی هەڵدایەوە و کە لە ژێرەوەیدا باوکی هەبوو. لی جیو چەقۆیەکی دا بە هان جیوک. داوای لێکرد دڕندەکە بکوژێت بۆ ئەوەی خوشکەزاکەی ڕزگار بکات. هان جیوک دوودڵ بوو. لی جیو چەقۆکەی ڕفاند و پیاوەکەی لەبەردەمیدا کوشت. هان جیوک دەمانچەکەی دەرهێنا، بەڵام فیشەکەکان هیچی نەکرد. لی جی ملی گرت و دانی بەوەدا نا کە من وام لێکرد کچەکە بکەوێت بۆ ئەوەی گرنگی بە خوشکەزاکەت بدەیت. لەم نێوەندەدا لە سەربانی ماڵەکە هاوڕێکەی هەوڵیدا شین هیون بکوژێت. لەو کاتەدا شین هیون چاویلکەکەی شکاند. هاوڕێکەی بە پەلە گەڕایەوە باری ئاسایی خۆی، بەڵام چاوەکانی شین هیون ڕەنگیان گۆڕا، خوێن لەسەر ڕوومەتەکانی بەرز دەبوونەوە. لەگەڵ بڵاوبوونەوەی خوێنەکە، شین هیون هاتە ناو جیهانەکەی ترەوە. دەبینێت لی جیو هێرش دەکاتە سەر شین هیون، لە بەرامبەردا شین هیون سەرلێشێواوە. لی جیو هەموو شتێکی ئاشکرا کرد. لە ڕوانگەی ئەوەوە، مرۆڤەکان ئارەزووی بینینی هێڵەکان دەکەن لەسەر خۆیان و ئەوانی دیکە بۆ ئەوەی چاوێک بە ئارەزووە شاراوەکانی خۆیاندا بخشێننەوە. تەنیا چاویلکەی پێدابوون بۆ ئەوەی برسێتی مرۆڤایەتی دەرببڕن. لە جیهانەکەی تردا، شوێنکەوتووانی لی جیو چاویلکەکانیان بە کۆمەڵ لابرد، شین هیونیان لەم ناوەندەدا گیر کرد. لی جیو لە شین هیون نزیک بووەوە، ئامادە بوو لێی بدات، بەڵام لەناکاو دایکی ونبووی شین هیون کە لە مێژە دیار نەماوە، دەرکەوتەوە. دەرکەوت دایکەکەش چاویلکە مۆجیزەئامێزەکەی پێدراوە. ئەو بۆ شایەتحاڵی پەیوەندی هاوسەرەکەی لەگەڵ خوشکەکەی بەکاری هێنابوو. بەهۆی ئەوەی بوو بە یەکێک لە شاگردەکانی لی جیو، لی جیو ڕەتی کردەوە وازی لێ بێنێت و بە توندی شین هیونی بریندار کرد. لەگەڵ خراپتر بوونی برینەکانی شین هیون، خوێنی بە هێواشی دڵۆپ دڵۆپ دەهاتە سەرەوە. لە ساتی دواتردا لافاوێکی سوور بەرەو دەرەوە ڕژا و هەموو شتێکی بە هێڵی سوور داپۆشی. لە ژێر جادووگەری لی جیوجین، هێڵەکان بەسەر جیهاندا بڵاوبوونەوە. لی جیوجین بانگەشەی ئەوەی دەکرد کە مردنی شین هیون چاوی خودایی بە مرۆڤەکان دەبەخشێت بۆ بینینی ئارەزووەکان. بەڵام هەر لەو کاتەی لی جیوجین سەرقاڵ بوو، شین هیون چەقۆی لێدا. لی جیوجین زەردەخەنەی کرد، ڕازی بوو بە مردنەکەی، ئەو ئەرکەکانی لەسەر زەوی تەواو کردووە. لەگەڵ مردنی لی جیو، شوێنکەوتووەکانی هاتنەوە هۆش خۆیان و هەڵهاتن. جیهانەکەی تر لەناوچوو. هەمووان لەسەر بانی قوتابخانەکە دەرکەوتنەوە. بەڵام ئێستا هێڵە سوورەکان ئاسمانیان پڕ کردووە. لەم ساتەوەختەوە مرۆڤ بۆ بینینی جیهانی ئارەزووەکان پێویستی بە چاویلکە نەما، لەگەڵ بینینی هێڵەکان و دەرکەوتنی ئارەزووەکان، نهێنییەکان ئاشکرا بوون. ئاژاوە بۆ شاردنەوەی ڕاستییەکان سەری هەڵدا. خەڵک دەستیان کرد بە بەستنی دەمامک. لەم جیهانەدا لە چاوی شین هیون کە ڕۆژێک نائاسایی بوو، بوو بە شتێکی ئاسایی. لەگەڵ مردنی باپیرەی، هێڵی سووری کانگ سیۆن ئۆ لە کاتی خەبەربوونەوەدا نەما، لەگەڵ مامی هان جیوک ئاش بووەوە. خۆی لەگەڵ ئەم جیهانە نوێیە سەیرەدا گونجا. ڕۆژێک شین هیون سەردانی گۆڕی نوێنەری پۆلەکەی کرد. لە نێوان گڵۆپی سووری ترسناکدا دەنگێک ناوی ئەوی هێنا. لی جیو دووبارە دەرکەوتەوە. وا دیار بوو جیهانی ئارەزووەکان هەرگیز کۆتایی نایەت. بەم جۆرەش کۆتاییمان بە بەشی سێیەمی زنجیرەکە هێنا. تا بەشێکی تر و کاتێکی تر بە خواتان دەسپێرین و خواتان لەگەڵ.